لە ڕاستیدا سێ شەو بەسەریەکەوە ئێمە جرجە کوژین لە بەشە ناوخۆیە، یعنی هیچ خزمەتگوزاریەکی نییە بەشە ناوخۆیی کوڕان و کچانیش. بەم شەوە خوێندکارانی بەشە ناوخۆیەکانی زانکۆی پۆلیتەکنیک لە گەڕەشی چوارچرا گر بوونەتەوە شەقامەکەیان داخستۆ داوای خزمەتگوزاری دەکەن کە بەهۆی نەبوونی خزمەتگوزاریەوە ئەمان هاتوونەتە سەر ئەم شەقامە و هاوکات داوا دەکەن دەرگا سەرچەکەی زانکۆشیان بۆ بکرێتەوە. بنەچمە لای خۆیان بۆی کە زانێ زیاتر وەرگر سڵاو لێ بێ. داواکاریەکانی ئێوە بە دیاریکراوی چییە؟ ئێمە وەکو ئێمە چەند داواکاریەکمانە، یەکەمیان کردنەوەی ئەم دەرگایە کە کێشی زۆری بۆ ئێمە دروست کردووە. معقول نییە بارانە بارێت ئەبێ لە دەرگایەکی بچووکەوە بین بۆ سەر جادە بۆ شتکڕینێک دنیاە تەڕەبین و باران لێمانەیە. جا وەرە خۆت وەرەسی ناو داخلەکان بکەسی ناو بەشەکان بکە بە زادی خوا لە ژوورەکەی خۆمان من بەدەستی خۆم هەموو شێ مشکێکە کوژم. یعنی ئەمە چ خزمەتگوزاریەک، ئەمە چ یعنی هیچ پاک و خاوێنیەک نییە لە ناوم داخلیانە. بەجددی ئێمە داواکارین کە جیاوازێکی زۆر زۆرەکەیە. معقول نییە لە زانکۆی سلێمانی هەموو شەوێ ئاو گەرمە، لای ئەمە هەفتەی دوو شەو ئاو گەرمە. آخر بۆچی بەچیان پێوتون وەکو سەرۆکایەتی زانکۆ؟ ئێمە چەند هەفتەیە نوێنەرەکان ماناگادار کردوتە نوێنەرەکان چونەتە لای سەرۆکایەتی لای بەشەکان و توێنەکانیان بەی شێوەم دەرگایە ناکەینەوە. دەرگایە ناکرێتەوە. ئێمە ئەو پرسیاراکەین بۆچی ئەم دەرگایە لە ئێمە ناکەنەوە؟ ئێمە چدا تاوانێک ئۆڵێن لەبەر ئەمنی ئەوە دەرگایەکی بچووکیە، پرزگەیەکی بچووک ناچن لەوێەوە ئەلێ ئەمنێکە یعنی ڕێبگرنەوەی خەڵکی دنێتە ناو داخلیەوە. گرفتە بەس ئێوە هەتانەیە خۆت بەشە ناوخۆی کچانی جوایە. هەردوو بەشە ناوخۆیەکە هەم کچان و هەم کوڕان، بەڵام ئێستا کچان ناتوانن بێنە دەرەوە لەبەر بەس کوڕان هاتوونە داوای مافی خۆمانەکەین. ئێمە بە هێمنیش داوامان کرد، یعنی بە شێوازێک نەبووەکەوە گێرە شێوێنی بێ. زۆر سپاس بۆ تۆ. منە بێمە لای تۆ وتت جرجم کوشتووە. چی بوو جرجی کوشتۆ؟ وەڵی ماوەی هەفتەیەکە ئەتوین بەشی ناخۆیمان وەرگرتووە، لە ڕاستیدا سێ شەو بەسەریەکەوە ئێمە جرجە کوژین لە بەشە ناوخۆیە، یعنی هیچ خزمەتگوزاریەکی نییە بەشە ناوخۆیی کوڕان و کچانیش. بۆیە ئێمە داواکاریمان بۆ سەرۆکایەتی زانکۆ بەرز کردووەتەوە ئایا ئەم گرفتانەمان بۆ چاکەن. چەند ڕۆژە خۆ نەشۆردووە بەبوونی بێ ئاویەوە، بەبوونەی نەبوونی ئاوی گەرمەوە. وەڵا دوو ڕۆژە. دوو ڕۆژە. ئارە وەڵا.